بسم الله الرحمن الرحیم وبه نستعین. عزیزانم زۆر خۆشحاڵم لە خوێندنی مەتنێکی دیکە یەکتر دەبینینەوە. الحمدلله ئەو جارە مەتنێکمان هەڵبژاردیە، بەڵکو ولله الحمد نووسیتمان مەتنەکە. طبعا ئەوەی کە ئەوەندە ساڵێکە دەرسمان گۆتیتەوە لە حتا خوا بە قسمەتی کێریە کە زۆریشم پێ خۆش بوو، دوای ئەوەی کە بۆچوەتەین ڕەتمدا ئەو زەزانم چەندە مهمە لە ئیبتیدایی و سانەوی و ئیعدادی، لە سەفی چواری ئیبتیداییەوە تا 12 سانەوی هەر هەموو مەرحەلەکانمان گۆتەوە لله الحمد. و هەروەها مەتنی با بڵێن علومی شەرعی وەکو مەتنی ئاج ڕوومیە و مثلا مەتنی بینائی صەرف و مثلا بابەتی دیکە کە گۆتیتمانەوە، وەروەها بەلاغە و ئەو بابەتانە، یعنی وهەروەها چەندین ساڵ لوغەمان گۆتیتەوە ولله الحمد، لوغە فێرکردن کە با بڵێین ئەو چەند ساڵە ئەو خیبڕێمان کۆ کردەوە کەەوە لە بۆ 7 ساڵ دەچی تقریبا. هەستم کرد کە فەراغەکان لەکن تەڵەبەی چییە؟ چ جای؟ تەڵەبەی مەکتەب، تەڵەبەی علومی شەرعی بی، و هەروەها مامۆستا بە خۆی خودی خۆی مامۆستای عەرەبی. باشە؟ یعنی ئەگە بە سێ سنف تەمشایان کەین، لەبەرەوەی هەم مامۆستایەکی زمانی عەرەبی تەڵەبەی علومی شەرعی نییە، وەنیە؟ دەکەواتە من تەمشام کرد بزەبت فەراغ هەیە لەکن هەر سێ سنفەکەی تەڵەبەی مەکتەبی، تەڵەبەی علومی شەرعی، مامۆستاش لە سێ فەراغیان هەیە. بە زۆربەی ئەوەلەن لە مەسەلەن شتە بەسیتەکان با دەست پێ بکەین لە ئیملای و نووسینیدا، ئەوە یەک. لە خوێندنەوەیدا دەکرێ مەسەلەن تەڵەبەی علومی شەرعی دەخوێندنەوەی زۆر باش بی لۆ بەهۆی مەسەلەن تەجوید و قورئان خوێندنەوە، بەڵام دەکرێ ئیملایەکەی چاک نییە بە جێرەی پێویست. ئاها ئەوە لەلایەک. لەلایەکی دیکە تەڵەبەکەی مەکتەبێ نەخینەوەی نە ئیملای باش نییە، مامۆستامان هەیە ئیملای باش نییە، یعنی طبیعیە لە مەشتەش طبیعی وەردەگرین کە دەی مامۆستای عەرەبی وەڵڵاهی مەبەستم لێدان نییە لەگەڵ مامۆستایەکان، سەرسەر و سەرچاوم قەدریان، بەڵام مەسەلەکە ئێمە لە تەربیە عەرەبی تەخەڕوجمان کردیە. باشە عەدەدمان زۆر بووە، تەماشامان کردیە عەدەدێکی کەم کە لەوانەیە ئەم لە چاو شلان پەیت بوویمە، وەڵڵاهی باشیش نەبوویمە، خۆشم بەدڵ نییە، وەلازالیش وەلازالی خۆشم بەدڵ نییە، بەڵام لە چاو شلان پەیت بووینە. تەماشا دەکەین بزەبت ئەوانە بەشێکیان ئەسڵەن یعنی بناغە چویان نەبوو، هاتینە عەرەبی و چ چۆن دەڵێ قەزا و قەدەرن هاتینە، نەک بەس حەز و توانا و یانەوە تە خەلفیەتەوە هاتبن و بە خۆ زۆر بەشە مامۆستایەکانی اعتراف بۆی دەکەن. باشە هاتینە ئەو خەلفیەتیان نەبووە، لۆیە هاتینە ناحەقیان ناگرم کە کولیەش بەڕاستی شوێنی زۆر علم وەرگرتن نییە، برێم لە کولی علمەشی زۆر فێر دەبم، نەخێر زۆر جار کولیەکە مەسەن دەست پێ دەکات بە علمەک دەست پێ دەکات و تەڵەبەیە جارێ جی یعنی حا و جیمی لێک ناکاتەوە، جین و شینی لێک ناکاتەوە، شین و سینی لێک ناکاتەوە، مەسەلەن شتە بەسیتەکانە لێک ناکاتەوە، ئیسم و فعل لێک ناکاتەوە. تو بچی وەنیە بە ئەلفیەی بن مالیش لێ بۆ دەست پێ دەکەی، ئێ وەڵڵا مەرحەلەیەک ئەلفیەی بن مالیکمان خیندیە جاری وایە. ئێوە کو ئەو تەڵەبەی ئیستیعابی دەکات، دەکەواتە پێویستمان بە چییە؟ بە خطوات هەیە. ئەو جە تەماشامان کرد دەورەکە چییە؟ مەتنەکە کە ئێستا دێینە سەری، بەڵام لۆ مهمە. ئەو مەتنە لەوەی مهمە کەمە هەموو بابەتەکانی کۆ کردەوە. لۆ کابرا دەچی وەڵای مامۆستا ئیملام باش نییە، کتابم باش نییە، دەبی بچی کتابەکی لە ئیملا و کتابەی بکڕی، نەحو کتابەکی لە نەحو، سەرف کتابێک لە سەرف. بەڵام ئەو مەتنە هاتیە چی کردیە؟ بابەتەکانی تێکەڵ کردیە، بە تێکەڵ یعنی نەک بە تێکەڵی باسی کردیە، یعنی من هەم ئیملا دەخیم ئیملام چاک بی لەگەڵیدا، بەڵام زۆر بە ڕێک و پێشی یعنی شتەکان لۆی تێکەڵیش نەبی، زۆر بە جوانی لێک کرایتەوە. هەم ئیملای تێدا من ئیملام باش بی، خینەوەم باش بی، خینەوەش بەڵێ خینەوەش لەبەرەوە خاڵانە تەطبیق بکەی، ئیملات باش بی، خینەوەش باش بی، هەم بناغەکی باشت لە نەحوی هەبی. ئەو مستەوای یەک چە چۆن لۆ بێ ئەو مەتنە سێ مستەوایە. ئەوەی ئێستا نووسرا مستەوای یەکەم تەواو بووە، مستەوای دووەم هەندەشی لێ نووسرا، مستەوای سێم بەس خەریتەیە، یعنی چ دەبی باز بکرێ، مەسەلەن دەبی چۆن بی، مەسەلەن تەنها خاریتەیە. باشە ئەوەی بابەتەکە مستەوای سێ بەڕاستی مستەوای یەک لە بۆ هەمووانە. تەڵەبەی مەکتەبێ بەڵێ، مامۆستایەک بەڵێ، مامۆستایەک لەگە تەڵەبە ئەخە مەسەلەکە چیە؟ شەرت نییە مامۆستایەکە نەزانی، لەوانەیە نەتانی کو ئەوها عەرزی کە دەکەواتە چۆنیەتی عەرزکردن چی پێ بڵێم ئەوش مهمە. یعنی من تەڵەبەکی مەکتەبێم هەیە چواری ابتداییەتم کو فێری کەم لە چ لە بۆی دەست پێ بکەم، تەڵەبەکم هەیە لە ثانەویە کو لە بۆی دەست پێ بکەم. دەکەواتە ئەو مەتنە. تەنها ئەوە نییە کە تو مەسەلەن علمەکەت پێ برێ، لەوانەیە کابرا و علمەی پێ لە منیش زیاتریش هەیە، لەوەی باسی دەکەم زیاتر مستەوای یەکەمی ڕەتدایە بە زیادەوە، بەڵام چۆنیتی گەیاندنەکەمیمە لە لایەکیکە بێجگە لەوەی تو ئیسفادەکی مەتنەکی علمیت لەکنە، یعنی ئیجازەی مەتنەکی علمیت لەکنە. باشە یعنی مەسەلەن تو مامۆستایەکی ئیجازەت هەیە لەوەی کە کو با بڵێن تەڵەبەکەی تێدەگەێنی، کو پێی دەگەێنی، کو بە تەسەسول لە بۆی دەڕۆێ ناو مەوزوعەکان. وەنیە تو تەسەسول زۆر مهمە لەوەی کە تو چی لە بۆ باز دەکەی چی لە بۆ باز ناکەی. باشە کو تەعامل لەگەڵ مەنهەجی مەکتەبێ دەکەی، ئەوانەش لەبەری لۆ من هەموو مەنهەجەکانی مەکتەبێ و مەنهەجەکانی با بڵێن علوم تەڵەبەی علومی شەرعیشم هەزم کردیە، ئەوجا ئەوەی لێ دەرچووە. باشە دەکەواتە ئێستا کە زانیمان الحمدلله بزانین بابەتەکەمان چییە، دەکەواتە ئیسفادەکانمان زانی یان علمیە یان طریقەی گوتنەوە و هەروەها شەهادەشە ئیجازەکەی وەردەگرین. بزانین چییە. بسم الله الرحمن الرحیم الحمد لله منزل الفرقان. سوپاس و ستایش لە بۆ دابەزێنەری فرقان، کە فرقان چییە؟ قورئانە. ئەمە لێرەدا شەرح ناکەین و نانووسین لەبەرەوەی فقط ئەوە مقدمەیە یان مقدمەیە، لۆیە فقط ئەو مقدمەی دەخینینەوە و شتێکی وا شەرح ناکەین، ئللا تەڵەبەکەی کە ئەو مقدمە و ئەو نووسینە ئەمە لەگەر دەورەکەیدا طبعا دایدەنین، لۆی تو طبعێکی لەکنە خۆت ئەگە کەلیماتێک نەزانی لەسەری بنووسی وەیلا پێویست بە شەرح ناکە. على النبي المختار لەسەر پێغەمبەری هەڵبژێردرا مختار، والصلاة والسلام على أفصح من نطق الضاد. صلاة و سلامیش لەسەر فەسیحترین و ڕەوانبێژترین کەس کە نطقی بە ضادی کردبی. چێ؟ دووبار پێغەمبەر صلی الله علیه وسلم. لۆ لەبەری پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێت خير من نطق بالضاد أنا، نەک أنا، أنا. باشترین کەس و چاکترین و فەسیحترین کەس کە نطقی بە ضاد کردبی ئەمنم. لێرە نطقکردن بە ضاد پیتی ضاد یان ضاد مەبەستی پێ زمانی عەرەبی، لەبەری پیتی ضاد بەس لە زمانی عەرەبیدا هەیە. لۆیە یعنی چۆن دەڵێ ئەوە وەکمان هەیە لە بەلاغیدا باز دەکات دەڵێمە ناوی شتێک دەنین بە جوزئەکەی، یعنی مەسەن کتێبەکە چەند بەشەکە وەنیە ناوی ئەو کتێبەی بە ناوی یەکێک لە بەشەکان دەنین. مەسەن دە چیرۆک تێدایە، ئەو لە کتێبەکان خوێندمەوە مەسەن لەستە وەحدەک دە چیرۆک تەرتیب تێدا بوو، یەکێک لە چیرۆکان لەستە وەحدەک، یەکەمین چیرۆکە و لە هەموویان مهمترە کتێبەکەی بە ناوی لەستە وەحدەک نایە. مەسەن إلى آخره. دەکەواتە مەبەستمان پێی زمانی عەرەبی کە دەرێن من نطق الضادە، مەبەستمان پێی لغەی عەرەبی عامەن، وەروەها پیتی ضادیش هەر بەخۆی تایبەتمەندی هەیە، دێینە سەری لۆ هیچ نانووسم. وعلى آله وصحبه الأخيار أما بعد. وەروەها لەسەر صلوات لەسەر ئال و بەیت و یار و یاوەرانی و دواتر چی؟ فهذه ورقات. ورقات قديما لكن علماء كدانجو ورقات يعني اشتكسيا كما ورقات بالضبط نامي الككا بەڵام شەرح دەکرێت. هذه ورقات كتبت لغير الناطقين بلغة القرآن. نووسرا لە بۆ چ؟ لە بۆ غەیری ئەو کەسانی کە نطق بە زمانی قورئان دەکەن، مەبەست یعنی غەیری عەرەبە. دەکەواتە لە بۆ عەرەبە لەوانەیە بە جۆرێک کە دەبی تعدیلاتە چی بکەم، لەبەرەوەی هەتا ناوی کوردی تێدایە، ئەو مەتنە ناوی کوردی تێدایە، دەکەواتە من زیاتر لە بۆ کوردم نووسیە. بەڵام ئایا غەیری کوردی ئیسفادەی لێ ناکە؟ با زۆریش ئیسفادەی لێ دەکا. لەبەرەوەی خۆ ئایا شەتە هەموو عەرەبی تەواوی ناوەڵا ئەسڵەن نە ئەوەی خەمسون و خەمسینی لێک دەکەنەوە بە زۆربیان، نە ئیملایان تەواوە. وەچی کو ئێستا لە کورد کاکە کو خۆمان لە کوردی ڕێزمانی کوردی باشین؟ عام ناوە بە زۆربەی هەر ئەسڵەن دەردەسەریمان لەگەڵ ڕێزمانی کوردی وەنیە؟ لە ئاخری دەکاتەوانیش هەروە. وذلك ضرورة آنية. ئەوەش چییە؟ ضرورەتی ئانیە، یعنی الآن ئێستا ضرورەتی ئێستا تفرضها الواقع وما وصلت إليه حال العربية في بلاد المسلمين. بەڕاستی خوێندنی ئەو مەتنە و دانانی ئەو مەتنە، ضرورەکە کە ئێستا و ضرورەتە ئێستا فەرزی دەکات، چه واقع فەرزی دەکات کە ئەو خەڵکە بەرەو چێ گەیشتێ. کاکە تەڵەبەمان بەڕاستی لە مەکتەب بێ، فاتە بەس بڕۆ مەکتەبێ و دەدەزانی بڕۆ تەمشا دەکەی منداڵەکە، هیچی لێک ناکاتەوە لە عەرەبی، ئەوەندە دوورە، بعید كل البعد، زۆر دوورە لە زمان، کە لە زمانەکە دوور بوو تخوا لە قورئانەکە دوور نابی بەرەوەڵا. ئەوەی بالتالي خۆی دەزانین چێت و لە زمانی عەرەبی دوور بووی، لە خوێندنەوەی قورئان دوور دەبی، لە تێگەیشتن دوور دەبی، لە خۆشویستنی دوور دەبی، لە ئیشپێکردنی دوور دەبی، وا دەبی. عموما ئەوە خطواتە کە لۆیە دێن زۆربەی ئەوەکانی کە دژی قورئانن، نان لە خودی قورئانەکە بدەن لەوەی خەڵکەکە قیت دەبتەوە، نا دێن لە لوغەکەی دەدەن. ئەو زمانی عەرەبی ئەمە زمانی کوردیمان ئینگلیزی زمانی ئەوەیە دەوڵەت. مەسەلەن خۆ من نارێم زمانی کوردی وایە و زمانی ئینگلیزی وایە، مەبەستم لێدان نییە، مەبەستم ئیشی وانە کە ئیش لەسەر دەکەن. بزانە دێن لە زمانەکەی دەدەن. مەسەلەن هەتا لە ئەوەش کابرا نابێ لە پێغەمبەر صلی الله علیه وسلم دا دەچی لە کێ دەدا؟ لە عولەما لە چێکە؟ سەحابە. ونیە؟ بالضبط لە بوخاری دەدا لەم دەرێ بوخاری ئەوە نییە. ها دەکەواتە ئەوە ئیشەکەیانە، ئیشەکان نان ڕاستەوخۆ برێن دین الله سبحانه وتعالى محمد صلى الله عليه وسلم ئەوها نا مەلا علەمان ئەوان کردێ بوخاری حەدیث عەرەبی نازان چ دێن لەوانە دەدەن. ئەو ئیشیان ئەمە وەچ گوتن دەستیان کەشفە. باشە ئەوە ما وصلت إليه حال العربية في بلاد المسلمين کە عەرەبی گەیشتە چ حاڵەتێک لە وڵاتی مسلمانان، حاڵەتەکە وەچ گوتن ئینسان گریان لە بۆ دێ. لۆ باشە من چ گریانمان لە بۆ زمانی عەرەبی بێ و زمانی عەرەبان بێ؟ هەموو جارێ دەڵێم زمانی عەرەبی دەرچوە لەوەی زمانی میللەتێک بی، بەڵکو زمانێکی مشتەڕەکە لە بەینی خاوەن دینە، کۆمەڵێک خەڵک کە خاوەنی دینەکە کە ئیسلامە، لغەتەکی مشتەڕەکە. دەکەواتە ئەمنی کوردی موسڵمان و ئیعتیزاز کردنم بە کوردیەتی خۆم و بە زمانی کوردیشم ئیعتیزاز پێ دەکەم. لەبەرئەوەی وجعلناکم شعوبا وقبائل، خوا ئەتوی کردیتە شعوب و قەبائل، دەکەواتە ئیرادەی خوایە. ئەمن ناکرێم بە بەرامبەر ئیرادەی خوا ڕابوەستم برێم ئەم لۆ کوردم، خۆزگە کوردم ما کورد چیە ئەوها ئەوها، نەخێر. ئەها دەکەواتە تەوازن ڕاگرم، ئیعتیزاز دەکەم لەبەرئەوەی خوا ئەمنی کردە کوردی، خوا وهای دروست کردیە، بەڵێ بە سەرچاو، سەرسەر و سەرچاوم و اعتزاز بە زمانەکەی خۆشم دەکەم و با بڵێن خۆشیشم دەوێ، ئەگەر لە بەو دەرەجەی لێی باش نەبم لەوەی تەخەسوسەکەم لێی نییە. باشە بەڵام لە هەمان کاتدا زمانی عەرەبی ئەبەدەن زمانی دینەکەمە، ئەگەو زمانی باو باپیرانمە و زمانی دینەکەمە. دەکەواتە ئاگدار بە ئینسان دەبی تەوازنی ڕابگری لە بینی ئەوەی کە زمانی دین و زمانی قەومیەتەکەی. باشە زۆر چاکە. دەکەواتە ئەوە دەبتە ڕەدەکی لە بۆ ئەو قەومچێتی و ئەوانەی کە هجوم دەکەنە سەر زمانی قورئان. ئاگدار بن، دیفاعکەرێکی چاک بن بە تەوازن ڕاگرتنتان. وقد سميت هذه الورقات، ما بس من أول ورقاتنا هي سميت مسكة المراد في بلغة الضاد. پێشتر ناوم لێنا في مسكة المراد في بلغة لغة الضاد. بەس زانیم درێژە لەبەی لغة الضاد، هەر دیارە لغة الضادە. لۆ گوتمان با درێژ نەبی، هەر لای ضادەکە لەگەر مرادەکە یەک بی. مسكة المراد، فالمسكة چییە؟ أي ما يتمسك به من المراد للاكتفاء به في دراسة لغة العربية. يعني ما بس ما بيتيا مسكة، يعني اشتك دسكي هبي، دسك، دسك، هدسك. مثلا نشتاك، جلاس مان هي دسكي، هي دسكة كده جريس، أو مان هي دركة دسك. دسك بيدا مسكة. يعني مكان المسك، مكاني قرتني، شويني قرتنك، أو بيدا المسكة. مسكة المراد اشتكى من دستي بيو بقرم تسل لبو مراد كم، لبو عفوا، لبو مراد كم، لبو ما بسو آمان كم، لبو ما بسو آمان كم، تيا في بلغة الضاد، في بلغة لغة الضاد. لبو جيشتن جيشن بلغتيا، يعني تي الاكتفاء، بلغة اكتفاء، يعني هم بلغة، كتابي دي كش مان هي بمعنى بلغة، يعني كتابي أوي ناي بلغة تدا، يعني كما تشتك بي بقي بيس زور بشتي دي كنبي. يعني كابراك أو متن بس هرش مستوى، ها بس يك مستوى نا. لو أنا أو مستوى يكمل لبو طلبة شيء ابتدائي وثانوي، أنا والله بلغة. هیچ عیبی نییە لە بۆی، هەموو مرادی خۆی پێ ئەوە دەکا. طلبة شيء ابتدائي، طلبة شيء ثانوي. والله لبو إعداد يك نا، لبو طالب شيء علوم شرعي نخير، لبو ما مستوى نخير. بس ما بستم پێی هەر سێ مستەوایەکە بەڵێ إن شاء الله تعالى ئەوەیە. اکتفاء ئەو بلغەیە. بەڵام لە بۆ نارێم لە بۆ عالیم و بابەتانەوە حتممەوە، نە من عالیمم، نە پێی پێ دەبەم، نە بولغەشە لە بۆوان. دەکەواتە لە بۆ طالبەکی علومی شەرعی، لە بۆ مامۆستایەک خینی ئەو سێ مستەوایە بولغەیە. بەڵام ئەگەر تو بتەوێ کابرا بیەوێ هەدەفی ئەو بی ببتە مفەسیر بۆ نمونە، یان ببتە مفتی، باشە هەدەفی وابی مستەقبەلەن ببتەوە، یان ئەوەتە کابراش مامۆستایەکی عەرەبی دەیەوێ قەد مستەقبەلەن، شعری عەرەبی بنووسی، کتاب لەسەر عەرەبی بنووسی، ناوە حتمما پێویستی بە زیاتر لەو سێ مستەوایە. دەکەواتە ئەمە ئەو دوو صنفە لە علومی شەرعی و لە علومی عەرەبی کابرا بیەوێ زۆر متەمەکن بی، دەکرێت لەو سێ مستەوایی دەبی زیاتر بخینی کتێبەکانی دیکە بخینی. بەڵام، وەلیلای الحەمد، دڵنیای دەکەینەوە ئەوانەی کە دەیانەوێت زمانێکی عەرەبی چاک بزانن، بناغەکی زۆر پتەویان هەبی لە ئیملا، لە قەواعد، لە قەواعد مەبەستمان فێ صەرفە، نەحوە، ئەو بابەتانە. مستەوایەتی زمانی عەرەبی، اکتفاشی زۆر چاک پێ دەکەن، اکتفاشی زۆر زۆر باش پێ دەکەن. لەبەرەوەی مستەوای یەکەم بن ئاجڕومیە، ئەوانەی کە ئاجڕومیان خوێندیە کە منیش لە بۆی شەرحم کردیە. مستەوای یەکەم بن ئاجڕومیە، مستەوای دووەم لەگەڵ ئاجڕومیە تقریباً، بەڵام بە تعدیلەتێکی زۆر لەوانەیە دەکشتم لۆ ئیزافە کردبی، یان دەکشتم لێکەم کردبی و ئوسلوبی طرحکردنەکەش فەرقی لەبەوەی گوتم لە بۆ غەیری ناتقینە. هەوڵم دایە ئەو مەتنە هەم بۆنی قەدیمی لێبێ، هەم هەوڵدەین بە عەرزەکی نوێ بی. ئەو زۆر تەوازنە وەرگرتنش کەمە قورسە. یعنی بمەوێ ئوسلوبی مەتنەکە مەتنی قەدیم بی، عەرزەکەشی کەمەک نوێ بی و لەگەڵەوە هەندێک زەحمەتە. تەڵەبەکی ئیبتیدائی و سانەویش ئیسفادەی لێ بکا و مامۆستایەک و تاڵەبێکی علوم شەرعیش ئەوش زەحمەتە. بەڵام هەوڵماندا و تەوازنی ڕابگرین ئینشاءاللە. باشە دەکەواتە ويسمى اختصارا پێی دەگوترێ ناو دەبرێ بە کورتی لەباتی برێم مسكة المراد في بلغة الضاد نا مسكة المراد طاو متن الآجرومية متن البناء بناء الأفعال. ها مثلا وأنا معناه بكرتي ناوی دەبرێت تحرير و تنوير تفسيری تحرير و تنوير وەنیە ناوچی درێژە بەڵام بە کورتی پێ دەگرت تحرير و تنوير إلى آخر. يعني زۆر کتێبمان هەیە بەو جۆرەیە زۆر چاکە. بابين بزانين دەڵێت ويقسم هذا المتن على ثلاثة مستويات. أو متن ذكرت سي مستوى كباس ما لكل مستوى مواده ومواضيعه تختلف عن سابقتها. ففي هذا المستوى يعني وهو المستوى الأول دەرێ مستوى سێ مستوى هەر مستوایەک جیاوازە لە مستوایەکانی کە لە مەوادەکانی کە عەرزی دەکات. یعنی کە دوێ مستوى مستوى یەک دووەم دە مستوى یەکەم تخین بی بەلانی کە مستوات باش هەر جێ لێ ڕابگری گرتبی یان متنەکەت خین بی تۆ بزانین چ باز دەکا. برێ من دێم لەوانە مستوای دووەم دێم ئەو شتە تەواو لەسەری دەڕۆم من پێویست ناکە برێم ئەوە تام بە بیر دێ لە مستوای یەکەمەوە هاو هاو هابوو نا ئەو شتە ها لە مستوای یەک خیمان تەواو. ففي هذا المستوى أو مستوى وهو المستوى وهو الأول يتعرف الطالب العلمي على مستويات اللغة الأربعة. طلبة تعارفك دكا لقى مستويات زماني هاد شوار مستوياك بەڵام بەتایبەتی سێ مستوى بەتایبەتی سێ مستوى بس مستوى سارم بس دەزانین چییە هیچی لێ ناخینی شەشوای لێ ناخینی. ويكون حجر أساس الأول في اللغة العربية. دبتة حجر چیە؟ برد. دبتة بردي أساس بناغة لبو زماني عربي. والله أسأل والله مفعول به مقدمة دعاء لأخوتنا دزان والله أسأل. وتنهى ولا أخواتكم كات تنهاي تداني ما مصنع طبعا ولا مستوى دو مسيم داخل إن شاء الله كات كتوي تقديم لك وايل دي تنهى ولا أخواتكم أن ينفع بنا وينفعنا به. ك وما ليبك أما جي سود بين لبو خلق وهروها سودش ما في بجاني بوشتي كدينوسينو شرحي لك إن شاء الله. كتبه الفخير إلى عفو ربه زياد بن أسعد الطالباني. لا لو تاريخيك لبيش تاوانا زۆر چاکە. ئێستاکەش دێینە سەر شەرحکردنی بابەتەکەی. زۆر چاکە. یەکەم شت کە بین ئەمن بابێم تعریفەکی لوغە بکەم. ئەها نەهاتیمە تعریفی نەحو بکەم سەرف بکەم. لۆ لەبەری لوغە چ لە خۆ دەگری؟ نەحو لە خۆ دەگری، سەرف لە خۆ دەگری، بەلاغە لە خۆ دەگری نییە؟ لەکەواتە من دێم لۆ لەبەری ئەم پێم گوتن ئەو بە ئەو مەتنە تایبەت نییە بە نەحو سەرف ئەوە ئەوە نا نا لە خۆ هەموو بابەتەکان لە خۆ دەگری لۆی تو لە زمانی عەرەبی متەمەکن بی. باشە؟ یارمەتی دەریش دەبیت بەدڵنیاوی لە بۆ قسەکردن، لە بۆ قسەکردن و تێگەیشتن زۆر زۆر یارمەتی دەر دەبیت. بەس قسەکردن حتمما ئەوانەی دەیانەوێت قسەکردن یان متەتەوەرکردن ئەوە پێویستی بە ممارەسەیە، پێویستی بە دەورات و شتی تایبەت و ممارەسەکردنە لەگەڵ خەڵکی دیکە. باشە لۆیە دین تعریفی لغە دەکەین. ناوی زانایانی زۆر ناینم ئیلا زۆر زۆر دەگمەن لەو مەتنەی دووجار هینایتمە ئەویش ئیبن چنیە. باشە صاحبی کتابی خەسائس کتێب یعنی شەرحی زۆر کتێبی کردیا، کتێبی چاچی هەنا زۆر ناسۆناوەی، بەڵام لە سەردەمی عەباسیەکان بووە، لەگەر متەنەبیدا بووە، حتا شەرحی دیوانی متەنەبی هەبووە هەیە. یعنی بەڕاستی ئینسانێکی متەمەکینە لە ڕووی لغەوە ئیبن جنی معتەمەدە. باشە اللغة عرفها ابن جني بقوله. ابن جني بقول بقسكي خوي كتعريفي لغوي كرديا أو تعريفش زور زور مشهورة. دائما تعريفش بخوتان دزان تعريف دبي تسبي دبي جامع بي مانع بي، يعني كوب كاتو هم الآن كاني أو شيء كتعريف جاكي كوب كاتوا ومانعش بي، يعني يأتوا مثلا فهمم لبوشتشكا مشكم لبوشتشكا بتي. باشا تيا أصوات يعبر بها كل قوم يعبر بها كل قوم عن أغراضهم. باشا دريتيا يا كمشت أزاب أسدين سر شرح ورق وقلم بدل بمزبوطي لدستان بي بين سر شرح زور تاكا بابين أصوات دريت دكوات اللغة تعريف كريا باويتيا أصوات وأصوات جمعيتيا صوتة صوتة دكوات زمان عرب زمان لغة ليش قلت زمان عربي حتى التطبيق ده بلس هم زمانك عندي لغة صوت صوتة يمكن قسان دكم تيا صوتة تزاي بريم صلاو تبريم سلام عليك تبريم هلاو ونيا هر صوته بإنجليزي كردي عربي مثلا إلى آخره بي فارسي تركي مثلا. هەر سەوتە. چۆنی؟ كيف حالك؟ Nasılsın؟ ها؟ How are you؟ هەمووی هەر سەوتە. دەکەواتە اللغة أصوات. باشە. يعبر بها تەعبیری پێ دەکا. يعبر لە چیەوە هاتیە؟ لە وشەی تەعبیرەوە هاتیە. تەعبیریش یەعنی گوزارشکردن. زۆر جار مە دەرسی چمان هەیە؟ دەرسی تەعبیرمان هەیە. تەعبیر یەعنی گوزارشکردن لە شتێک. باشە. يعبر بها باءەکە بائی ئیستیعانە یانی بەهۆی، باءەکە یانی چ؟ بەهۆی، بە، بە، بە یارمەتی ئەو، بە یارمەتی ئەو ئەسواتانە چ دەکەین؟ كل قوم. کێ تەعبیر دەکا؟ كل. لێرەدا ئەوە فاعلەکەیە. هەموو، هەموو قەومەک، هەموو قەوم، هەموو قەومەک یانی هەموو زمانەکان عن أغراضهم. وأغراض جمع چیە؟ غرض. والغرض ما معنى غرض؟ مەبەست. مەبەست و ئامانج و ئەوەی کە غەڕەزەی لە دڵمدا هەیە. دەکەواتە ئەم بەو سەوتانە ئەو غەڕەزەی لە دڵمدا هەیە دەهینمە سەر زاران. ئەوە تعریفەشی جوانە. لەوانەیە سەر تعریفت تو هەر یەک لەمە تعریفی لغەی دەتوانی بکە، وە نییە؟ بەڵام تعریفەکی ئەو هات جوان و شامل و کامل و، ئەوە جوان بە کورد شتەکی جوانە زۆر. دواتر لەوانەیە تو مێشکل بۆ بچی، بەس ئەو کابرا پێشەوە هەموو پێش تقریبا 1000 ساڵی پێش ئێستا ئەو تعریفەی کردیە، وە نییە؟ لە بۆ ئەو سەردەمیدا کە هێشتا علوم بە تەواوەتی کامل نەبووە، زۆر زۆر مهمە، زۆر چاکە. دەکەواتە لە بۆ هەر تەڵەبەچی بزانی کە زمان چییە. باشە، ئەدی مستەویاتی زمان چییە؟ وهي على أربعة مستويات. چوار مستەوامان هەیە. زمان بە چوار مستەوا. مستەوا مەبەستم قورسی و گرانی نییە، بەڵکو پێکهێنانی زمانەکە، پێکهاتنی زمانەکەی کەمیش مستەوای سەوتیمان هەیە. دووەم مستەوای سەرفی، کەلیمە، تەرکیبی، دیلالی، دەلالی، دوولالی، هەمووی پێدەگوترێ، فەرقی نییە. باشە، مستەوای سەوتی دیارە. ئێستا میان کورت و مختصر دێم باسێکی زۆر زۆر کورت لەبەروی دێمە سەر هەر یەک لەوانە، بە تایبەت مستەوای دلالی لێ دەرچی نایم شەرحشتی بکەم و یا دێمە سەریان. مستەوای سەوتی ئێستا من کورت و مختصر هەموو تەڵەبە کاتی لە ئیبتیدایی یەکەم جار کوردی پێدەرن، چی پێدەرن لە زمانی کوردی یان ئینگلیزی؟ یەکەم شت چ دەخینی لە زمانی کوردی ئینگلیزی؟ ئەوەیە؟ لە کوردی کوردی دەخین، نا لە کوردی ئینگلیزی دەخینی. ئەلف با تا ثای پێدەرن لە عەرەبی، لە ئەلف با تا نازم چییە وەڵا لە کوردیەکەی ئەلف با تا تەسەسولەکەی. لە کوردیش، ئەلف و بێ دەخینی. لە عەرەبی، لە ئینگلیزی عەفوەن ئەی بی سی. ونیە؟ ئەی بی سی دەخینی. دەکەواتە ئەتو یەکەمیشت ئەو زمانە دەبێت و بی لە ئەوەی دەست پێ بکەی. یعنی چ؟ یعنی کاکە ئەوە فێربوونی زمانە. تو لەگەر تەڵەبەکی دەست پێ دەکەی بڕۆ حتا ئەمە حقەتەن وەلیلای الحەمد و چ گوتمان زۆر کتێبیشم بەکارهینایە لە بۆ فێرکردنی زمانە. ئەوە مەنهەجی بەیانە، ئەوە مەنهەجی، العربية بين يديك، العربية للجميع مثلا، التكلم. يعني بەلانی کەم لەسەر چوار مەنهەجان ئەم بەس دەرسم گۆتی تۆ. باشە؟ هەمویان مستەوای یەکەم دێ و تەڵەبەی هیچ لە عەرەبی نازانێ، ئیجا نابێت و حەرفەکانی فێرکەی. هەر واقعی خۆشمان لە مەکتەبێ شەروایە. دەکاتە تو ملحق حرك بيت وملحقات بيت دەبێت لە مستەوای سەوتی پێ برێ. مستەوای سەرفی کەلیمات کە تۆ پیتانە لێک درا دەبتە چ؟ کەلیمە. ئێدە کەلیمە. یاڵا جا کەلیمە چ؟ یو کەلیمە مەسەلەن، چەند جۆرە و چۆن نییە و چۆن نییە و معنای چییە و مەسەلەن، ئیلە ئاخیری کەم لە مستەوای سەرفی لێخینم. باشە. ئەدی ئەو وشانە لێک بدا؟ تەرکیب، ڕستە، جملە. ئێ دەبێ ئەو جملەی ئەو کەلیمەی لە ناو جملەیدا چ معنای چییە؟ ئێ دەبتە چ؟ وەزیفەی چییە؟ دواتر ئەو جملانە لێک دەدەن دەبتە نەسەکەی کە ئەمن مەبەستمە. لێرەدا مستەوای دیلالی ئەوێ. ئەها ئێستا گوتم بەس تعریفەکی یەکەین. یعنی حتی بڕۆن تەمشاکەن مامۆستایانی زمانی عەرەبی تەڵەبەکانیش لە پۆلی هەفتەوە ئەگەر تەمشەی کتێبەکەیان کەن بڕۆن بابەتە ئەدەبیەکان بکەنەوە لە پۆلی هەفتەوە تا پۆلی 12، هەمووی وایە لە پۆلی هەفتە تا 12 بە ئەو بابەتانەی کە نەسە، نەسەکە نووسرا. باشە، القراءة والفهم. بڕۆن تەمشاکە نەسەکە دەدات یەکەم جار. باشە، دواتر دێتە سەر ڕاهێنان. بڕۆ یەکەم مستەوا و یەکەم بابەت چییە؟ قراءة، نەمەتەکانەوە بزەبت چییە؟ قراءة، قراءة نەسەکە. مستوى صوتي، قراءة، هي قراءة پەیوەستە بە مستوى صوتي، ئیملا و قراءة پەیوەستە بە مستوى صوتي. دواتر چێ؟ دێتە سەر مستەوای تەرکیبی. ئەزە سەرفیش هەر لەگەریدایە لە مستەوای ئەوەیدا، لە مستەوای کەلیمەیدا، مەسەلەن لە مرادف و ئەضداد و ئەو بابەتانە تێدایەتی. بە هەمان شێوە بڕۆ کتابەکەی پێ بدەوە بزان لە ئەضداد و مرادفات و ئەو بابەتانە لە کتێبەکانتدا بزان لە چ مستەوایەکی دەداتێ. مستەوای تەرکیبی تێدایە. مستەوای دیلالیش تێدایە. بڕۆ بڕۆ کتابەکانتان پۆلی 17 هەتا 12 بکەنەوە بزانن وەیە یان نا. وەیە. لۆیە بە تا بزانی ئەو نەسە کاتی دیراسە دەکەی لەسەر مستەوای تەرکیب و دیلالە و کەلیمە و ئەوانە کوت دیراسەی دەکا. لە مستەوای کە تەرکیبی سەرفی کەلیمە بەس پێت دەرێ ئەوە مڕادفی ئەوە ضدی ئەوێ ئەوێ لە تەرکیبی نەوعە چکەیە لە دیلالی ها دەکەواتە ئێستا تێگەیشتم ئەها لوغە کو دروست دەبی دەبی سەرەتا چ بخینین لەو مستەوایەتانە چن بە کورتی باشە زۆر چاکە الحمدلله زانیمان ئەو بە کورتی ئەو مستەوایانە چن. وهذا التوزيع ئەو تەوزیعکردنی زمانە ئەو زمان بەسەر چوار مستەوە في ظاهره معروف لە ظاهریدا معروفە صوتی و صرفی و ترکیبی و دیلالی زۆر کتابی لیسانیات و ئەوانە دەکەی و بالضبط ئەو ئەو ئەوەی لە بۆ دەکا ئەو تەقسیمەت لە بۆ دەکا حتی دیراسەی ئوسلوبی ئێ دیراسەی ئوسلوبی ئەو طلبە نازان بەس مامۆستایان دەزانن لە لیسانیاتدا ئەوە معروفە لیسانیات علمەکە لە علمەکانی زمانی عەرەبی بەڵام في مضمونه مختلف. بەڵام لە مەضموونەکەیدا لە داخلەکەیدا بالضبط وەکی نییە یعنی مامۆستایەک لەوانەیە ئێستا کە پێی عەجیب بیبرێ مامۆستا وە نەزانی کە من بەو من لیسانیات نازانم لێ و جملەی نووسێ جا مامۆستا گوتێ تۆی لە بۆ طلبەی ابتدایی شەرح دەکەی مثلا ابتدا طلبەی ابتدایی لەوانەیە تەمشات کە ثانەوی تەمشات کە لۆی ئیملا و خوێندنەوە و بناغەی باش بی لۆ ئەوەی دەنووسی گوتما خە مامۆستاش تەمشا دەکات طلبەی علومی شەرعیش تەوا تەمشا دەکات ئەمن دێم مستەوای سەوتی و سەرفی ئەوها شەرح دەکەم دەرێ هەی ئەوە بە کەیف خۆی کەتە ناوێ کاکە وایە ئەمن بزەبت بە گوێری نەهاتمە کتابی لیسانیات لە بۆ تو شەرح کەم ئەمن بەوەی کە پێ بە زەڕوری دەزانم لە بۆ کوردەک کە بیخینی ئەو هەمدانایە وەیلا من دەزانم چە لە ناو کتێبی لیسانیات هەیە نارم باسی فۆنیم و فۆنەتیک و نازانم چی و مۆرفیم و ئەوانە بکەم ئیش پێ ئەم وەرە بزانم یاڵا کو دەزانی وەرە بخینەوە کو فێر فێرکەم بخینەوە ئیملای بکەی کولێ چی کەی ئەو ئەو مهمە لەکنە من دەکەواتە لۆیە عەرزەکەی زۆرەکە زۆرەکی دیە المستوى الصوتي. دي مثلا مستوى صوتي سم مستوى صوتي أخي. المستوى الصوتي للحروف والحركات وما يلحق من أحوالها في الكتابة والإملاء والنطق وتم باشا. آها. دري دكواتا مستوى صوتي تسوتمان هي دو خالي رئيسي. دو خالي رئيسي مستوى حروف مان هي لقى حركات مان هي وما يلحق من أحوالها. يعني أو حروف وحركات. أنا تش تقدر تم ملحقي حروف تش تقدر تم ملحقي حركات. يعني سا حركات بزار دينا سري باوا بس برأي تلوي بيما بيشوي تو استباقك بكين. برأي تو حروف تشتك هي حروف ما مصح حروف كان الباتاثا ايه تسيكا لحروف ده عندك حروف جواز نسري وشتانا. اها تي والاملاء والتمييز ما هو متشابه. همزه كاك همزه منظم ما هو همزه بس كوي كومر نوع دنوسم نظام كو بنوسم الف بدون نوع دنوسري ونيا پیتمان هەیە دەخیندێت و دەخیندرێت و نانووسرێ دەنووسێ ناخیندرێتەوە هەندێکمان هەیە. ئەوە لە چێندە لە ملحقاتی چێ؟ لە حروفیە. ئەدی حركات حركات ملحقاتي هي بس الف فتح وكسر وضمم هي نعم چیکە شمێ تنوين چیکە سكون چیکە شدة ونيا هوش ملحقاتي حركاته مصوتات وبابتانا. اها اي اي دكاتة بلاس مستوى صوتي حروف وحركاتهم هي ملحقاتان. بەڵام هەمووی باز دەکەم نه هەمووی باز ناکەم. لەبری بەس لەگە بێ مەسەر ملحقات حروف ئەو پیتان ئەوانە زۆرن. لۆی ڕاستن بەشێکیم نەقل کردتە مستەوای دووەم. لۆی گەلێک زۆر نەبێ من لەبەوی دوو ئەگە بێم هەموو شتەکانی مستەوای سەوتی باس کەم بەس دەبی بچم یەک کۆمەر حەڵقە لەسەر مستەوای سەوتی بڕۆم مستەوای تەرکیبی ئەوەش کەم دەبێتەوە. نه دەمەوێت تا ڕادەک تەوازن ڕاگرین. باشە دەکەواتە مستەوای سەوتی چییە؟ حروف و حركات و ملحقات وما يلحق من أحوالها من أحوال الحروف ومن أحوال الحركات. باشا ملحقات باشكو ملحقات يا ملحق باشكو باشكو كان حروف وحركات كانن لسه اسمان بس لا مستوى صوتي تيا تم بي باش ما مستا يكمل كتابة. باشا دكواتا أو تيا النتيجة كمان نتيجة كم نتيجة كم يعني نتائج كم تيا يكمل كتابة باش نسي إملاء. باشا إيه نطق يعني شو قراءة دكواتا من كل دخين مو بري ولا الضالين إيه هو النطق الطوانية هو المساي صوتي دخيني بري ولا الضالين يعني ولا الضالين ونيا الاسم بخوش محق غلط طابو ولا الضالين إيه ده باشا. وتمييز ما هو متشابه. تمييز يعني سه تمييز يعني سه بالضبط زیاکردنەوە. جیاکردنەوەی تەمیزە بەی بابەتە چێ لە قەواعدە ناوی تەمیزە. تەمیز ما هو متشابه. ئەوەی کە متشابه لێکچووە. مامۆستا شتەی لێک ئەی بەرێ بە ضاد و ضاء لێک دەکەی و لە ئیملای جەنابت واللهی آه. آه ناظر ونيا آه مثلا وجوه يومئذ ناظرة يا ناظرة باشە دەفەرموو یااللە. متشابه هەیە لە بەی چێ؟ بین الحروف لە بینی حروفەکان متشابهمان هەیە بەڵێ حتا حرکات ئەمن طلبەی دەن پێی دەرم بنووسە محەممەدون دەرێ محەممەد کورە کاکە محەممەدون نەمگوتە محەممەدون وەنیە محەممەد محەممەدون ئافەرین محەممەدون مەوالە بۆ دەنووسی ئەوە ئیملات جوانە باشە ئه لۆ زانیارە وێ هەر تەڵەبەی قوربە سەرێ نا وەڵا وەکی گوتم لە مستەوای تەڵەبەش بەقوەتر هەر ئەو غەڵەتانە هەر هەیە باشە طبیعیش یعنی بەشەر خۆ منیش دەکرێت زۆر هەموو شتێک نەزانم ئەم ئینسان گرنگە بێتە تەوڕ بەخۆی بکات في النطق والصورة لە نطقدا تشابه هەیە لێکچوون هەیە منە متشابه چییە لێکچوون متشابهیش هەمانە لە ئاەتی مامۆستا ئەحمەد منە لێکچوون ئەمە لە ئاەتیدا بە دوو متەشابهی ناکەین بەس لە قەواعیدیدا بە دوو دەکەوین ئەوە ئەوە بە مۆزعەکە فەرقی هەیە ئەگە متەشابهی نەزان لێرە حالمان حۆ خۆش نابی بەس لێندە بە دوو متەشابهی بکەین لە قیامەتی حالمان خۆش نابی ئە متشابه بين الحروف لە بین حرفەکان لە نطق و سوڕەدا جار وا من بە هەمزە لە سوڕەیدا غەڵەتی دەکەم ئەم دەرم مەسەلەن مەسەلەن دەڵێم وشەکم لە بۆ بینەوە هەمزەی تێدابی قورئان نازانم کو بینوسم دەزانم قڕ ئەو هەمزەکەم خیندەوە نوتقەکە ئێکا بێ زەحمە سوڕەکەی مەسئول نییە بئر کو بنووسم دە کەواتە ئەوە لێرەدا لە سوڕەیدا من تەشابوه هەیە نازانم کو بنووسم ئێوە ئەو سێ وشەی کە گوتم هەریەکە بە جۆرێک دەنووسێ وەنیە دەکەواتە وبيانها كما يأتي بەیانی بەیانیان چ ڕوونکردنەوەی ئەو تەشابوهە و لێک جیاکردنەوەیان و حروف و حرکات و ملحقەکاتەکانیان كما يأتي لەوەی کە دێ وازم لێرە دێنە کۆتای حەڵقەیەکە وەنیە لەبەرئەوەی ئەوەچی زۆرمان بڕی الحمدللە دین لە دەرسی دادێ دین چ دەخینین دین دینە سەر الحروف دینە سەر حروف و ملحقاتەکانی یعنی دەرس یەکەم فقط چی بوو مقدمە بوو ئەمن لۆ ئەو مەتنەی بخینم گرنگەکەی لە چدایە لە بۆ چێیە باشە ئەو مەتنە چیە ناوی چیە لۆ ناوی لێندرایە ئەوە مستەوایەتەکانی چیە وە مستەوایەتی زمان چیە ئەسڵەن وە مستەوای سەوتی بزات چیە باسی چ دەکا یعنی ئەوە حەڵقەی یەکەم فقط ئۆندەمان پێ دەکرێت حەڵقەی دووەم دێینە سەر مستەوای سەوتی بە تەفاسیل خاڵەکان دژمێنین ئەوجا دواتر دوای مستەوای سەرفیش و تەرکیبیش شەرح دەکەین و مەتنەکە بە کۆتایی دێ و ئەتوو لە مستەوای یەکەم ئیجازەی خۆت وەردەگری ئەوجا ئینشاءاللە دوایش چاوەڕێی مستەوایەتەکانی کە بن مستقبلا نازانین 2000 چەندە مامۆستا ئەحمەد وەنیە خوا سەلامەتتان کا وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين.